بەڵێ بەڕێزان لەگەڵتان بەردەوامین تەوەرێکی ترمان باس لە هاوسۆزیەکەین گرنگی هاوسۆزی لە ژیانی مرۆڤدا و گرنگی پێدان بە کەسی بەرامبەر کاتێک کەسێک پرسەیەکێتی تۆ لە سادەترین دەستەواژەکە ئەچیتە لای ئەڵێی هاوسۆزتم هاوخەمتم هاوبەشی خەمتانم هیوادارم خوا ئەم پرسەتان لەسەر هەڵبگرێت و بتوانێت سەبوری گیانتان بداتەوە ئەمە لە دەستەواژەیەکەوە ئێمە دەست پێکەین بەڵام بۆ خۆی گرنگی پێدان لە ئەساسدا دەبێت چۆن بێت هاوسۆزی بەپێی جۆرەکانی دەبێت چۆن بێت تەنها قسەکردن بەسە یان بە ڕاستی و لەسەر بنەمایەکی ڕاستی و تێگەیشتن لە هاوسۆزیەکەی دەبێت هاوسۆز بین، ئەم تەوەرە و کۆمەڵێک پرسیاری زۆر جوان لەسەر ئەم تەوەرە وروژێنین بە میوانداری زۆر بەڕێز کاک عەدنان ساڵحی کە بەڕێزان توێژەری کۆمەڵایەتین لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ وەڵام بداتەوە. کاک عەدنان بەخێر بێی. سڵاو لەوێ کاک بەیانیت عەدنان. باش. بەیانی باش زۆر زۆر بەخێر بێی. جا هەر لەوەوە دەستم پێ کرد لە پرسەیەکا ئێمە ئەڵێین هاوبەشی خەمتین، هاوسۆزتین، تەنها بە قسە بێ هاوسۆزی یان بەڕاستی ئەبێ کرداری لەگەڵا بێ کاک عەدنان؟ وەڵا کاک ئاری هەندێ جار هاوسۆزی لە کردنەوە دەست پێ ناکات ئێمە بەها معنەوەکان بەها ڕوحەکان چەمکە ڕوحەکان هەندێ جار ئامادەسازی بۆکەین بەوەی کە وا ئەزانین کردنی شتێک بەخشینی شتێک بە بەرامبەر بەڵام هەندێک جار لە نەکردنەوە ئەو بەهایە دروستە نەکردنی کۆمەڵێک شت شتێک دروست دەکا کە زۆر جوانە زۆر گەورەیە زۆر هاوبەشە یعنی سێرەکەی هەندێک جار بۆ نمونە ئەگەر من بمەوێ هاوبەشی خۆشیەکانی ئێوە بکەم ئەگەر بمەوێ هاوسۆز بم ئەگەر بمەوێ ئێوەم خۆش بوێ ئەگەر بمەوێ بۆشاییەک لە ژیانی تۆ پڕ بکەمەوە گرنگ وایە کۆمەڵێک شت نەکەم کۆمەڵێک شت لە خۆم خاڵی بکەمەوە ئەوەیە کە بۆ نمونە حەقدم لە دڵا نەبێ بەرامبەر بە جەنابتان، ڕقم لە دڵا نەبێ بەرامبەر بە جەنابتان، ئیرەییت پێ نەبەم، حەسوودیت پێ نەبەم. نەکردنی ئەم کۆمەڵە شتە، خۆ خاڵی کردنەوە لەم کۆمەڵە شتە شتێک دروست دەبێ کە ئەوەیە کە ئەو بەها مەعنەویە گەورەیە دروست ئەکات. هەندێک جار دەربڕینی هەندێک قسە لەوەیە هەنێک جار لە ئاماژەی چاوێکا بێت. هەندێک جار لە بێدەنگ بوونێکا بێت، هەندێک جار لە بەدەنگ بوونێکا بێت، بۆیە ئەم مەفهومانە، ئەم چەمکانە لای ئێمە تێکەڵ کراون، کە تێکەڵ کرابوو ئەو کاریگەریەی نابوو، بۆیە کە ئەو کاریگەریەی نەبوو هەنێک جار یعنی بە ئێستا بە زاراوە گشتیەکەی کە لە ناو خەڵکا باوە ئەڵێن فەیکە، ئەوەی کە ساختەیە، کە ساختە بوو ناگاتە دڵ، ناگاتە شوێنی خۆی، شوێنی خۆی ناگرێ، بۆیە ئێمە لەگەڵ یەکترا ئەبێ لە دڵەوە، لە هەڵوێستەوە، لە بەشداری و بەشداریی کاراوە ئەو شتانە بکەین. ئەوەیە ئەو بەشداری کردنەش کاک ئاری پێگەیەکی زۆر گەورە و قورس و سەنگێکی بەهێزی هەیە. ئەو هاوبەشییە کەم نییە کە ئێمە جێی ئەگرینەوە و زۆر جاران و لە زۆر جێگە و لە زۆر شوێن و لە زۆر گفتوگۆ و دەمەتەقێکانمانە ئێمە جەختێکەینەوە سەری ئەوەیە کە ئێمە زۆرترین کۆمەڵگەی ئێمە زۆر لە بایەخ بە لایەنی مادی ئەدات، بینراوەکان، بەرجەستەکراوەکان، بەها مەعنەویەکانمان فەرامۆش کردووە، ئەو بەها مەعنەویانە زۆر بۆ ئینسان گرنگن. تۆ سەیرکە کاک ئاری تە چام چ چام و چێژێک لای خەڵکانی موسڵمان لە ئیمانا هەیە. هەندێک کەس بە ساتە وەرێگرێ ئەڵێ ئیمان چییە؟ ناشتا. هەندێ جار دوێنێ بوو پێرێ بوو لەگەڵ هاوڕێیەکی نزیکی خۆشەویستما باسی ئەوەم کرد کە زانستیانە من باسم کرد خاتوولانە باسی ئەوە کرا وتی سە خەڵک وەشیار بۆتەوە و جاران ئەیانوت مەرقەد و شێخ و سەردانی کردن و ئێمە چۆن ئازار لابە کەچی ئێستا ڕۆیتە لای دکتۆرێکی دەروونی بە چوار قسە کۆرسێکت بۆ ساز ئەکا تۆ نەخۆشیەکەت چارەسەر ئەبێ کێشە لە قەناعەتەکەیایە ڕاستە تا چەندێک تۆ قەناعەتت بەو چەمکە هەیە بەو دیدە هەیە بەو بۆچوونە هەیە تۆ ئەڵێ فڵانە کەسیان برد بۆ لای فڵانە کەس ئینجا لە سەرەتای بەرەنگار بوونەوەیە کۆمەڵێک بزاوت هەبوون زۆر سەرسەختانە دژی ئەمە ئەوەستانەوە دژ وەستانەوەکەوە چی بوون ئەمە ئەڕوا بە لای کوفر و شرک و کۆمەڵێک شتی لەوەیە. ئێمە لە مەنزورێکی زانستیانەوە، لە مەنزورێکی عیلمیانەوە بۆی ئەچین، کێشە لە قەناعەتی تاکەکەیا هەیە. ڕاستە. زۆر جاران ئەگێڕنەوە و هەموومان بیستوومانە. ئێمە بیری بینەرەکانمانی ئەخەینەوە. ئەم بیرخستنەوەیە وا ئەکات کە تۆ update ی بکەیتەوە. چونکە تۆ کاتێک بەرنامەیەک update ئەکەیتەوە، ئەی ئێمە بە چی لایەنە مەعنەویەکان update کەینەوە؟ بە بیرخستنەوەی یەکتر. ها چەند. بەهایەکی گرنگی هەیە؟ ئەی بۆیە خوای گەورە بەو گەورەیە فەرمێ اذکرنی اذکرکم یادم بکەن یادتان ئەکەم. ئەمە دێن تەرجەمەیەکی حەرفی ئەکەن بۆ ئێمە، نەخێر ئەمە بەهایەکی مەعنەوی گەورەیە، یادم بخەرەوە، update بەرەوە، تازە بەرەوە، نوێ بەرەوە، منیش نوێتەکەمەوە، یادتەکەمەوە، تازەتەکەمەوە. ئەو کابرایی کە ئەڵێن نەخۆش کەوتبوو، ئەیوت لە جەستەما بۆقێک هەیە، بۆقەکە ئەقیڕێنێ و ئەزیڕێنێ و هەراسانی کردووم و بێزاری کردووم. هەرچی چەندێک ئەم لایان پێ کرد و ئەو لایان پێ کرد هیچ چارەسەرێکی نەبوو. ئەڵێ بردیانە لای دکتۆرێک، دکتۆرەکە زرنگ بوو، هۆشیار بوو، وتی ڕاستەکا، ئێوە هەمووتان هەڵەن، ئەم بۆقەکەی تیایە. ڕاستەکا، بۆقەکە لە لەشیایەتی. خۆ ئەمە هەموومان بیستوومانە. وتی چارەسەرێکم. ئەوەی کە بەنجی کرد و وتی ئەو بۆقەکەم دەرێنا و بۆقێکیان وێنا وتی ئەوە وتی ئای ڕەحمەتت لێ بێ ئەوە ئیسراحەتم کرد و هیچ شتێکیش نەبوو چارەسەر بوو. بۆیە ئەم بەها مەعنەویانە لە ژینگە و کۆمەڵگەی ئێمەیا هەندێ کەس بە چاوێکی کەم بایەخەوە سەیری ئەکەن بەڵام زۆر زۆر گرنگە و شوێنی خۆی ئەکرێ ئەکرێ ئێمەی بواری زانستە مرۆڤایەتیەکان ئەم مامۆستا و توێژەرانی کە لەو بوارەیە ئیشەکەین و گەیشتوینەتە ئاستێک هەمیشە دکتۆرێکی پسپۆڕی بوارەکە لەگەڵمانا دابنێن ئێمە لە ڕووە مەعنەوی و مرۆڤایەتیەکەوە جەخت بکەینەوە سەری، ئەو لە ڕووە زانستیەکەوە پاڵپشتمان بکا و بە ئەرگومێنت و بەڵگە سەلماندنی بۆ بکات. بۆیە بزانە لەو کاتانەیە خاتوولانە تەماشای کە لەشی ئینسان چ هۆرمۆنێک دەرەدا و لەو کاتانەی کە تۆ بەها مەعنەویەکانی دەوڵەمەند ئەکەی لەشەک هۆرمۆناتی لەشی چی لێ دێ؟ بۆ نموونە گەرمایی لەشی چی لێ دێ؟ هاوسەنگی لەشی چی لێ دێ؟ لەبەر ئەوە ئەوەندە گرنگە ئەوەندە گرنگە خۆ یەکێک لەو کۆڵەکە سەرەکیانەی کە کۆمەڵگەی ئێمەی ڕاگرتووە ئەو بەها مەعنەویەیە ئەو ڕەبتە کۆمەڵایەتیانەمانە چەندێک ئێمە ئازاری یەک ئەدەین چەندێک ئەڵین کۆمەڵگەکەمان فزوڵیە و تەداخولات زۆرە و بۆ نمونە قسە و قسەڵۆک زۆرە لە بەرامبەری ئەوەیە هێز هەیە هێز ئەو هێزا و سەنگەکەی ڕاگرتووە ئەگینا ئەو هێز و هاوسەنگیە نەبووە هەمومانە کەوتینە سەر جادە بڕوا بکە هەمومان بە یاریی باقەرێکا ڕۆشتین یعنی لەگەڵ کۆمەڵگەیەکی پێشکەوتووی ئەوروپیە کە بۆ نمونە تەداخولات نییە لێت ناپرسێ چێکەی بۆ چۆ دێی بۆ چۆ ئەڕۆی چی ئەخۆی چی لەبەر ئەەکەی چۆن دێی چۆن ئەڕۆی ڕاستە ئەوێ ئەوان لەوێ کەمترە بەڵام بۆ نمونە ئەو هێزی هاوسەنگیەی کە ئەو بەها ڕوحی و مەعنەویانەی کە لای ئێمەیە لە سەردانیکردن لە هەواڵپرسین لە بەشداریکردن لە بۆنە خەمناکەکانی یەکترا کە لە پرسەکانی یەکترا لە حاڵەتە ناڕەحەتەکانە لەو کاتەی کە ئەبینین هەژارێک باش. لێی ئەقەومێ ئەو خەڵکە چەند بە پەرۆشەوە بەرەو ڕووی ئەڕۆن ئەزانی ئەوە چەنێک دەوڵەمەندی ڕوحی کۆمەڵگەی ئێمەیە بۆیە هەتا باشە. پێمانەکرێ بایەخی پێ بدەین. باشە کەواتە کاک عەدنان گرنگە بۆ نمونە من بەرامبەر بە کێ هاوسۆز بم چونکە ئەو کەسانی کە لە چواردەورمان ڕەنگە کەسی باش هەبێ و کەسی خراپیش هەبێت ئینجا ئەم هاوسۆزی من ئەبێ بۆ هەردوو لا وەکو یەک بێ یاخود نەخێر گرنگە بەس بەو کەسانە باش بم کە بۆ نمونە لە ڕۆژی تەنگانەیە لە پاڵما دانیشتون لە ڕۆژی تەنگانەیە بە دوو قسەی ئەوان ڕەنگە من ژیانم بە شێوازێکی تری لێ هاتبێ ئەبێ کەسەکان چۆن بتوانن ئەم هاوسۆزیە دەربڕن بۆ بەرامبەرەکانیان؟ وەڵا خاتوو لانە تەوەرێ زۆر سەرەکی دووروژان هەندێ جار هاوسۆز نەبوون هاوسۆزیە لەو پرسیارەی جەنابتەوە کە ئەو تەوەرە گرنگەت وروژان چونکە ئەبێ تۆ بزانیت کەسێک ئەگەر بێت و ئیستیغلالی هاوسۆزی من و تۆ و چواردەور بکات کەسێکی نەکارا دەرچێت ئێمە هەر هاوسۆز بین هاوسۆز بین ئەمە هاوسۆزی نییە ئەبێ ڕێگری دانان ئەبێتە هاوسۆزی هەندێک جار بەربەست دانان ئەبێتە هاوسۆزی هەندێک جار سنوور دانان ئەبێتە هاوسۆزی هەندێک جار بەدەنگەوە نەچوون ئەبێتە هاوسۆزی هەندێک جار هاوکاری نەکردنی ئەبێتە هاوسۆزی هاوسۆزی لەو شوێنەی کە تۆ پێویستە هاوسۆز بیت لەو شوێنەی کە پێویستە کەسەکە فەراغی هەیە لەو شوێنەی کە کەسەکە لە تەنگانەدایە، لەو شوێنەی کە کەسەکە لە ناڕەحەتی و ناخۆشیدایە، تۆ هەر ئەڕۆی دەستی ئەگری، دەربازی ئەکەی، وە یا لەو شوێنەی کە ئەڕۆی بە هاوسۆزییەک تۆ دەستی ئەگریت و دەربازی ئەکەی. بەڵام هەندێک جاریش ئەمە وای کردووە خەڵکانێکی کۆمەڵگەکەی ئێمە ئیستیغلالی، قۆرخکاری، ئەو هاوسۆزییەیان کردووە، ئەوەش ئەبێتە بابی لەخشتەبردنەوە، بابی یانی دەرگای هەڵخەڵەتاندن، لە خشتە بردن، ئیستیغلال کردن، ئەوەیە کە وا لێکات بۆ خۆی لە بوارەکەیا پسپۆڕی وەرگرتووە و وا دەکات چواردەورەکەی لە خشتە بەرێت و ئەو کاتە تەشویهێک دروست ئەبێ، خراپەکارییەک دروست ئەبێ و هەندێک جاریش ئێمە خوێندوومانەتەوە، بیستوومانە، بۆیان باس کردووین. لەملا لەولا بە ئەزموونی خۆمان پێی گەیشتووین ئەوەیە زۆر هاوسۆزی دەربڕینیش ئەمیش لایەنێکی تری خراپی ئەو هاوسۆزیەیە کە ئێمە بەرامبەر بە یەکتر ئەیکەین یانی زۆر بەخشین هەندێک جار تو خراپ ئەشکێتەوە بەسەرتا و هەندێک جاریش ئەبێ تۆ لە شوێنی خۆیا شتەکە ببەخشی. ئەڵێ من چاکەم کرد نەمزانی بە خراپ شکایە بەسەرما. بەڵێ زۆر جاران چاکە کردن ها لە کوردەواریە بێ ئەڵێ بێتە پیاوەتی سەربەخۆ پیاوەتی سەربەخۆ بۆیە هەموو ئەبانە بێ پۆلێنی بکەین ئێمە و ئەم پۆلێن کردنە ئەوە ئیشی ئێوەی بەڕێزی ڕاگەیاندنکارە کە ئەم تەوەرە گرنگە کۆمەڵایەتیانە هەڵئەبژێرن، ئەوە ئیشی ئێمەیە بە دەنگی داوا و بانگهێشتەکەی ئێوەوە بێین، لە نێوانی ئێمە و ئێوەیا گفتوگۆیەکی گەرم و گوڕ و گرنگ دروست بێ و لە پرسیارەکانی ئێوە و لە وەڵامەکانی ئێمەیا شتێک دروست ئەبێ. ئەو شتە ئەبێتەوە بەو خزمەتە و کە پێشکەشی کۆمەڵگا کرێتەوە. باش کاک عەدنان جۆرێک لە هاوسۆزی هەیە هەر ئێستا بینەرانمان لە دیمەنەکان ئەیبینن پێڵێن هاوسۆزی مەرجدار نازانم چۆن بڵێم ئەرک واجب کە ئەبێ هاوسۆز بی بەرامبەر بە دایک و باوکت هاوسۆز بی بەرامبەر بە مناڵەکەت بە خزم و کەسوکارت ئەم جۆرە هاوسۆزیان چۆنە کە بێت چۆن بێ هەنی گرنگی پێدانە بۆ دایک و باوکە بێ هەت بێ بۆ مناڵە ئەبێ هەت بێ بۆ هاوسەرا بێ هەت بێ بۆ برا و خوشکا بێ هەت بێ. تاوەکو ئێستا بازنەی گفتوگۆکەمان ئەوە بوو کە ئێمە ئێمە سەنتەر بووین باشە ئێمە ناوەند بووین لە چواردەورەوە گەرمیمان بەخشی بە چواردەور ڕووناکیمان بەخشی بە چواردەور لە ڕێگەی هاوسۆزییەکەوە بەڵام جەنابت ئێمەت خستە ناو بەرپرسیارێتیەکی ترەوە هاوسۆزبوون لەگەڵ بەرامبەر خزمەت بە ڕۆحی خۆتەکە یەکەم جار دووەم جار خزمەت بەوەکەی ئەوەیە کە تۆ چەند دەروونت ئاسوودەیە کە ئەمڕۆ ئەگەڕێیتەوە ماڵ کە هاوسۆز بوویتە کە بەخشیوتە کەسێکت لە قەیران ڕزگار کردووە قەیرانی دەروونی قەیرانی خەم قەیرانی خەفەت قەیرانی مادی هەر شتێک تۆ ناوی لێ ئەنێی یەکەم شت خزمەتت بە خۆت کردووە بە دەروونی خۆت مەرجەکەشی ئەوەیە کاک عەدنان وایە؟ ڕەحمەتت لێ بێ ئەبێ خۆ دەستی پێ بکەی. بەڵێ ئینسانی زرنگ و هۆشیار هەستی پێکا ئەگەر ئینسانێک زرنگ و هۆشیار نەبێ هەمیشە ئەیکاتەوە بە منەت و ئەیبەخشێتەوە بە بەرامبەر بەڵام کاتێک تۆ ئەبینیت و لەو چرکە ساتەی کە فەرمووت سۆزداریت بەرامبەر دایک و باوک ئەرکە لەو کاتەی کە تۆ کەسێک مەبەسم تۆی بەرامبەر یعنی تۆی کۆمەڵ مەبەسم شخصی خودی تۆ نییە کاتێک باوکت لە ژیانە نامێنێ کە بیرت ئەکەوێتەوە لە هەر لەحزەیەکا تۆ خزمەتت کردووە ئەوەندە دەروونت ئەکشێ دەروونت باڵا ئەبێ ئاسوودە ئەبیت لەو چرکە ساتەی کە ئەبینیت و ئەبیستیت و بیرتەکەوێتەوە کە باوکت پێویستی بە تۆ بووە و باوکتە و قەڵا و پشتی تۆ بووە بەڵام بە پێی پێویست نەبوویتە لەگەڵیا تۆ دەروونت چەند ئەپوکێتەوە دەروونت چەند ئازار ئەچێژێ بۆیە یەکەم خاڵ ئەوەیە کە تۆ خزمەتی دەروونی خۆت کردووە کاتێک بەم دەروونەوە ئەگەڕێیتەوە ماڵ و ناو ماڵ و مناڵ و هاوسەر و مناڵەکانت ئەگەڕێیتەوە ماڵ ئەڵێی ئەمڕۆ هاوسۆز بووم لەگەڵ فڵانەکە زۆر دوعای خێری بۆ کردم ئەویش دەستخۆشیت لێکا تۆ بە یەک چەپکێک گەرمی ڕووناکی ئاسوودەی ئەگەڕێیتەوە ناو ماڵ و مناڵی خۆت بۆیە یەکەم هەنگاو کە تۆ کردوتە بەرەو ڕووی خۆت ناوتە یەکەم چاکە کە تۆ کردوتە لەگەڵ خۆتا کردوتە لەگەڵ ماڵ و مناڵی خۆت لەگەڵ دەروونی خۆت لەگەڵ قەناعەتی خۆت. دووەم هەنگاو ئەوەیە کە خزمەتت بە چواردەورەکەت کردووە. ئینجا کە تۆ خزمەتت بە خۆت کرد و بە دەروونی خۆت و بە قەناعەتی خۆت و بە ئیمانی خۆت و بە ویژدانی خۆت کرد، ئەو کات خزمەتت بە چواردەور کردووە، ئا ئەوەیە ئاوەدانی کۆمەڵگە و باش. خێزان. جا کاک عەدنان جۆرێک تر لە هاوسۆزی هەیە بە حساب کەسەکان زۆر دڵسۆزن بەرامبەر بە تۆ لە هەموو کات و ساتەکانا لەگەڵتا ئەبن بەڵام لە دوای ماوەیەکی زۆر هەستەکی کە ئەم کەسە بۆ بەرژەوەندیەک لەگەڵ تۆیە بۆ بەرژەوەندیەک ئەم هەموو دڵسۆزیی خۆی پێشکەش بە تۆ کردووە اینجا تۆ باسێکی ئەومان بۆ بکە با بزانین لەو کاتانە ئێمە چۆن مامەڵە بکەین بۆ نمونە لە کاتێکا کە تۆ بۆت دەرەکەوێ ئەم کەسە لە زۆر حاڵەتا لەگەڵ تۆیا بووە بەڵام لە نوقتەیەکە لە خاڵێکا دەرکەوتووە کە ئەم کەسە بەرژەوەندیەکی لەگەڵ تۆیا هەیە بۆیە هەوڵی یاوە نزیک بێتەوە لە تۆ هەوڵی یاوە لە هەموو ئەو کاتانەیا لەگەڵ تۆیا بێت ئەو کاتانە بێ ئێمە چۆن مامەڵە بکەین. پەرژینێ بێت لە ڕووی جەنابت و بینەرانەوە بە هاوسۆزی ماستاوچێتی پێ ئەڵێم. وەڵا کاک ئاری وەڵا من سوپاستان ئەکەم نازانم یانی تەوەرەک پرسیارەکان ئەوەندە گرنگ هەر پرسیاری خۆی تەوەرێکی بێ بەڕاست بێگومان سوپاس. ئەوە سیفەتێکی شەیتانی هەیە لە کۆمەڵگەی ئێمەیە تەقریبەن ئێمە کۆمەڵگەیەکی ئاینی و ئیمانین، پابەندییەکی ئاینیمان هەیە، ئەوەیە کە ئەڵێم سیفەتێکی شەیتانی هەیە، شەیتان نایە بڵێ من تۆ لە خشتە ئەبەم، ئەڵێ من ئیسڵاحکەری تۆم، چاکم لەگەڵ تۆ بۆیە تۆ ئەمەوێ تۆ. ئەوە بکەیت ئەو کاتە زرنگی و هۆشیاریی باشی ئەوێ بەڕاستی لەبەرئەوە زۆربەی تاکەکانی ئێمە چونکە ئەو کەسەی هەمیشە کەسی پلانداڕێژەر زرنگتر و وریاترە لە کەسی بەرامبەر بەرامبەر ئامانجە بەرامبەر هەدەفە ئەپێکرێ و بەرامبەر نێچیرە بەڵام ئەو کەسەی کە پلانەکەی داڕشتووە بە پلان و نەخشە و پیلانی و نەخشەیەکەوە هاتووە بۆ بەرامبەر. ئەو کاتە کەسی ئاڕاستەکراو ئەبێ ئەوە لێک باتەوە کە تا چەندێک ئەم قسانە لە بەرژەوەندی ئەون. خۆ نابێ ئەم کەسەش ئەوەندە کەسێکی ساویلکە بێت. ئێستا من ئەگەر بێم ئاڕاستەی جەنابت بکەم بەوەی کە بە ناوی ئیسڵاح و دڵسۆزیم سەبارەت بە جەنابت بێم بڵێم لەگەڵ هاوسەرتا وا مامەڵە بکە لەگەڵ مناڵەکانتا لەگەڵ چواردەورەکەتا تۆ بیر ئەەکەیتەوە من کەسی لاوەکیم من کەسێکم لە دەرەوەی بازنەکەی تۆ تۆ لە ناو بازنە گشتەکەی بۆیە ئەبێ لەم خاڵەیە زۆر وریابین زۆر زرنگ بین کامە تەوەرە گشتەکەیت کامە تەوەرە لاوەکیەکەی کامە کەسەکەی زۆرترین بەرکەوتنی لەگەڵ تۆی هەیە کامە کەسەکەی کەمترین بەرکەوتنی لەگەڵ تۆ ئەو کەسەی کە ئاراستەت ئەکا بۆ نمونە لەگەڵ دایکت لەگەڵ باوکت لەگەڵ خێزانەکەت لەگەڵ هاوڕێکەت لەگەڵ شوێنی کارەکەت لەگەڵ پیشەکەت لەگەڵ هەر شوێنێک لە شوێنە نزیکەکان بۆیە کەسی بەرامبەر ئەبێ بیر بکاتەوە بۆ نمونە من چەندێک لەگەڵ تۆیەم کاتەکەم و چەندێک بەرکەوتنم لەگەڵ تۆیا هەیە و لەگەڵ جەنابتا چەندێک خراپە و چاکەمان پێکەوەیە، ئەرک و مافمان پێکەوە هەیە، چەندێک بەرکەوتنمان پێکەوەیە. بەڵام ئەم کەسە دێ قسەیەک فڕێدا و ئەڕوات. ئەم قسە فڕێدانانە جیاوازە لە خەڵکێک کە هاوکاری تۆ ئەکات. و هەندێک جار لەو ڕێگەیەوە کە جەنابت باست کرد، ئەرکی سەرشانی تۆ، دەردی سەرشانی تۆ، خەمی تۆ قوڵتر ئەکاتەوە، قورستر ئەکاتەوە. هەر لە کاتی قسەکردنەکانا دڵی تۆ گرانیەک دێ بەسەر دڵتا. بەڵام کاتێک لەو ڕوانگەیەوە ئەمە بکەینە دوو بازنە، بیکەینە دوو تای تەرازوو. تای تەرازوویەک ئەوەی کە تۆ هاتووی خەمێک هەڵڕێژی، ئەو سەنگ بۆ خەمەکەت زیاد ئەکا. نەهات لە خەمەکەت هەڵگرێ بیکاتە تای خۆشیەکانت، تای بەختەوەریەکانت، تای سوکبوونی خەمەکەت دیارە نیشانەکانی دیارن بەڵام کەمێک وردبوونەوە و زرنگی ئەوێ بۆیە ئەبێ ورد ئاگامان لەو کەسانە بێ بەوەی کە پابندیەکە بێ ئەگەر ئێستا ئێمە شوێنی کار بەرکەوتن زۆرە هاوسەر و دایک و باوک و مناڵ بەرکەوتن زۆرە ئەم کەسە دێ تۆ هان ئەدا بۆ خراپ بوون لەگەڵ ئەو شوێنە بە تەئکید ئەمە هاوسۆزیەکی دڵسۆزانە نیە. ئینجا کاک عەدنان باسێکی وەشمان بۆ بکە وابزانین چی ئەبێتە هۆی لەناوبردنی هاوسۆزی بۆ نمونە هەر لەناو هاوسەرەکان ئەگەر باسی پەیوەندی هاوسەرەکان بکەین زۆر کات گوێبیستی ئەوە بین ئەڵێن لە سەرەتای پرۆسەی هاوسەرگیریا زۆر گرنگیمان بە یەک یاوە زۆر هاوسۆز بووین بەرامبەر بە یەک بەڵام لە دوای ماوەیەک بەرە بەرە ئەم هاوسۆزیە نەماوە لە نێوان ئەم دوو هاوسەرەیا کەواتە چی بۆتە هۆکارێک بۆ نەمانی ئەم هاوسۆزیە و کەمبوونەوەی هاوسۆزی بەرامبەر هاوسەرەکان؟ باسی ئەوە کرا لێ خەیاڵی شاعیرانە تیۆر و پراکتیک یعنی گەر خاتوو لانە با بەراوردی کەین بە شۆفێری باشە چۆن ئەبێ کاک ئاری پرۆسەیەکی گرنگی هاوسەرگیری و عەقدێکی کۆمەڵایەتی و شەرعی و یاسایی بەراوردی کەی بە بابەتی شۆفێری و ئەوانە لە بابەتی شۆفێریە تیۆری ئەخوێنین لە تیۆریا زۆر باشی زۆر بەمان دەرچوینە کاتێک دینەوە ئەڵێ لە 25 23 مێناوە 24 مێناوە ئەو پرسیارش بۆیە هەڵام کرد کە گوێم لێ نەبوو سەریع بوو خێرا بوو تا دوایی بەڵام کاتی دێ سەرباری پراکتیک ئێمە لە تیۆری هەمومان خوێن شۆف بزوینەکەی چۆنە بزوێنەرەکەی بۆ نمونە ئۆتۆمبیلەکە چۆنە بۆ نمونە گێڕ چۆنە مەکینە چۆنە فلان فیسار کاتێک دێتە سەر بواری پراکتیک هەڵەی کوشندە کوشنداکەی تاوەکو بە عملی بە کرداری ئێمە فێرەبی هاوسەرگیریش وایە پێش زەواج خەون و خەیاڵ زۆرە مەرجەکانی پێش زەواج قەت وەک مەرجەکانی ناو زەواج نییە لە ناو زەواجە ئەبێتە واقع هەر وەکو چی وایە ئێستا من بە خەیاڵ ئەڵێم خاتوو لانە با گەشتێک بکەین بۆ ئەمریکا پێکەوە ئەیکەین خاتوو لە ناچینە فڕۆکەخانە لەوێ سەرەکەوین بەو نە سەعات بەوە بەوە لە ماوەی نیو سەعاتا گەشتەکەم ساز کردووە بۆ ئەمریکا گەیشتوینەتە ئەمریکا جەومان کردووە چوینەتە فلان فیسار هەتا دوایی بەڵام کە دیتە سەر بواری واقع کاتی زۆرترەوێ ئەرکی زۆرترەوێ ڕێگریەکانمان زۆرتر ئەبن زەواجیش وایە یعنی ئەو خاڵە بریا ئەم پرسیارەی جەنابت یەک تەوەرێکی سەرەکی دوور و درێژ یعنی یەک کۆرسێکی لەسەر بواە خەون و خەیاڵەکانی پێش زەواج با واز لێبێنین هەمووی وەعدی خەیاڵیە هەمووی لە ناو دێڕە شعرە. ناو دێڕە شعرێکا یەنین ئەمەت بۆ کەم ئەوەت بۆ کەم ئەوەت بۆ کەم لە بواری واقعی زەواجا بەرکەوتنمان زۆرە بێ ئەرک زیاد ئەکا لەو خەیاڵەتی دێنە دەرەوە لەبەر ئەوە هەمیشە مەرجەکانی پێش زەواج و پرۆسی هاوسەرگیری هاوسۆزیەکانمان هاوسۆزیەکی خەیاڵەیە بەڵام هاوسۆزی ناو ئەرزی واقعی زەواج هاوسەرگیری ئەرزی واقعی ئەرکە بەرپرسیارێتیە لە کۆڵنانی خەمێکی قورس و بارێکی گرانە بەسەر شانمانەوە، بەڕاستی کە ئەڵێ پیاوی خۆی ئەوێ پیاوی خۆی ئەوێ هەر لەبەر ئەوەشە ئێستا ڕێژەی جیابوونەوە زیادی کردووە کەمی نەکردووە بەراورد بە جاران پرۆسەکانمان زیاتر شکستی هێناوە ئەوەیە کە ئەو دوو تەوەرە لە یەک جیا بکەینەوە وەعدەکان و بەڵێنەکان و خەون و خەیاڵی پێش زەواج هیچی بۆ پێوەرەکانی ناو پرۆسەی هاوسەرگیری نایخوا و ئەمە ئەرکە بەرپرسیارێتیە لەوێ خەیاڵ و قسەکردن. زۆر ڕاستە دەست کە خۆش. زۆریش لەگەڵ گونجای لە یەکتری تێگەی هەر بە بەڵێ. چاو لەوە ئەچێ بابەتەکان حەل کەی. بەڵێ. کاک عەدنان گرنگی پێدان و هاوسۆزی ئەگەر بە قسەش بێ کاریگەری خۆی هەیە وانیە؟ زۆر. چونکە قسەیەکی جوانت کرد لە سەرەتای قسەکانتا وتت ئێمە پشتمان کردۆتە هەندێک جار بەها کۆمەڵ بەها مەعنەویەکان کە زۆر زۆر گرنگن بەڵێ. و ماویشە شکور لە کۆمەڵگای بەڵێ خۆمانە. زۆر لە خۆ بزێ بێ. باشە ئەگەر هاوسۆزی بە قسەش بێت چۆن دەتوانرێت هاوسۆزی ببێتە مەرجێکی پێش کرداری هەندێک کرداری تر بۆ نمونە پزیشکێک کاتێک من ئەچم بۆ لای نەشتەرگەریەکەم و ترسێکم لا هەیە چۆن پزیشکەکە بە قسەوە لە من کا بڵێ دڵنیابە ئەمە هەر تۆ نیت تۆ یەکەم و ئاخر کەس نیت ئەم نەشتەرگەریت کردووە یعنی هەستەکەی بە قسە مەعنەویاتی من هونە بەرزەکاتەوە پێش دکتۆرەکە ڕەنگە بچمە قاعی ئەمەلاتکردنەکەوە یعنی چەند قسە کاریگەرە لە پەیوەندی هاوسۆزیە. کاک ئاری، لە کۆمەڵگەی کوردەوارییا و ئەتوانم بڵێم گەورە و بچووک ئەم پەندە کوردیەی بیستووە. ڕاستە. ئەڵێ شوێنی گولە ساڕێژ ئەبێ، شوێنی قسە شوێنی ساڕێژ قسە نابێ. ساڕێژ نابێ. بۆ؟ ئەی ئەوە ڕێک سەلمێنەری قسەکەی جەنابتە. وەڵا ڕێک وەڵام. یەعنی کۆمەڵگەی کوردەواری ئێمە گوللەیەکی گەلێ گەلێ پێ قورسترە لە قسەیەک. ئەی لە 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 قسەکردنا هەندێک جار لەوەیە برینەکان ساڕێژە بن و بیریشت دەچێتەوە. بێگومان. بەڵام قسەیەک هەیە قەت بیرت ناچێتەوە. زۆر ڕاست. مامۆستا یادی بەخێر خوا عەفوی کا مستەفا ئیبراهیم زەڵمی لە یاداشت و بیرەوەرەکانێ باسەکا باسی ئەوە کا لە تەمەنی حەوت ساڵیدا لە تەمەنی حەوت ساڵی تەمەنێکی زۆر کەمە لە تەمەنی شەش ساڵی ئەڵێ برامە حوجرە و فەقێیەتی باسی ساڵی چەنەکانەکە 45 و شەستەکان یعنی باسی تقریبا هەشتا ساڵ نەوەد ساڵ پێش ئێستا یا هەشتا نەوەد ساڵ باشی تقریبا سەدەیەک پێش ئێستا ئەکا ئەڵێ ئەو کات یەکێک لە مامۆستاکان قسەیەکی پێوتم ئەڵێ ئێستش کاریگەری ئەو قسەیە لەسەر دەروونم ماوە و لەسەر دەروونم کاریگەری هەبوو چۆن قسە کاریگەری نییە چۆن قسە ڕۆڵ ناگێڕێ لەبەر ئەوە جەنابت تۆ پزیشکی تێدایەوە منیش نمونونەکە لەسەر پزیشک دێن بەڕاستی داوا لە برا و خوشکە پزیشکەکان دەکەم هەمویان بێن لای ئێمە کۆرسی دەروونی و کۆمەڵایەتی و ئەدەبی و زانستی مرۆڤایەتی ببینن بۆ شێوازی مامەڵەکردن لەگەڵ نەخۆش. بەڕاستی بە پەنجەی دەستێک یان بڵێم نسبەیەکی ڕێژەیەکی کەمیان دەرەهێنم. بەڕاستی دکتۆرەکانی وڵاتی ئێمە موخاتەبە و قسەکردنیان لەگەڵ نەخۆشا زۆر تەندروست نییە. ئەوەندە لەگەڵ نەخۆشا مامەڵەی کردووە مامەڵەیەکی ڕەقی وەرگرتووە. دێ بە چی پاساو و بیانوی خۆی ئەداتەوە بۆی کە ئەمە حەقیقەتە و نەشتەرگەریە و ئەم ترسە چیە و ئەوە چیە نا هێورکردنەوەی دەروونی نەخۆشەکە زۆر گرنگە لەبەر نەخۆشیەکە چی بەلای دکتۆرەکە نیوەی چاک بووە ئەگەر بە زۆر جاران کاک ئاری هەر بە قسە لەواشە نیوەی چاک خاتوونانە بەراوردی دوو کەلتور بکەین کەلتورەکە دراوسێشین کەلتوری ئێران کەلتوری وڵاتی خۆمان لەوێ چونکە زۆر ئەدەبیات بەسەریانا زاڵە، عیرفانیەت بەسەریانا زاڵە، لە مناڵیەوە ئاشنا کراون بە ئەدەبیات و بە سەرگوزشتە و بە شیعر و بە چیرۆک و بە ڕۆمان لەگەڵ ئەو جیهانەیان، سەیرەکەی مامەڵەی ئەوان زۆر جیایە لەگەڵ مامەڵەی ئێمەیە. مامەڵەی ئێمە زیاتر مامەڵەیەکی زانستیانەی ڕەقە، بۆیە زۆر گرنگە ئەوەیە کە تۆ لە ڕووی دەروونیەوە ئەم کەسە تەواو تەواو هێور بکەیتەوە و ئەم کەسە مەعنەویاتی دەوڵەمەند کەی و قسەی خۆشی بۆ بکەی و ساردی بکەیتەوە و ترسی بشکێنی و ترسی بڕەوێنیتەوە و ئەو کاتەش ئینجا تۆ ڕۆڵەکە باشتر ئەگێڕیت زۆر جاران لە زۆر شوێنان ئەم قسەیم گێڕاوەتەوە قسە چۆن کاریگەری نابێت دیل کارنگی ئەڵێ ئەڵێ ژنێکە بوو لە شارەکەی من. ڕێگەی نەئەدا کەس خانووەکەی ئاوەدان بکاتەوە. ئەیوت ئەمە هەموو جێدەست و یادگاری مێردەکەمە. ڕێگەی نەئەدا، ئەڵێ شارەوانی وایان لێهات ناچار کۆڵیان دا. چوو بۆ تەمەنەوە و ڕێی نادا و ئەوە. ئەرێ هاتن بۆ لای من و هانایان بۆ من هێنا. وتیان مەگەر تۆ بۆمان حەل کەیت. ئەڵێ کە منیش ڕۆشتم لە ژنەکەم پرسی ئەمە چییە؟ وتی ئەمە جێدەستی مێردەکەمە. ئەی ئەمە ئەمە ئەوە، ئەمە یادگاری مێردەکەمە، ئەمە لێرە لێرە لەوێ. وتی باشە تۆ ئەمە هەمووی جێ دەست و یادگاری هاوسەرەکەتە خۆشت ئەوێ؟ وتی بەڵێ. وتی ئەمە خۆشەویستی نییە تۆ ناهێڵی شارەوانی بێن ئاوەدانی بکەنەوە. ئەمە لە ڕووکارا خۆشەویستییە لە واقیعا ڕقە، حقدە. خۆشەویستی ئەوەیە کە تۆ جێ دەست و یادگاری هاوسەرەکەت ئاوەدان بکەیتەوە، جوانی بکەیتەوە. خەڵک بێن سەرسامی پێ دەربڕن وتی وەڵا قسەکەو جەوت تەواو بوو. دەبڕۆ بە دەستی شارەوانی بێن بڵێن خانووەکەم ئاوەدان بکەنەوە. قسە چۆن کاریگەری نابێ؟ لەبەرئەوە قسە کلیلە لەبەرەو گفتوگۆ لەبەرەو ئینسان کاک ئاری سەرەتای گفتوگۆ و میوانداریەکەی من و جەنابتان جەنابتان و من لە گفتوگۆ و بەخێراتنەوە دەستی پێکرد ئەگەر بەخێراتن و ماندوو نەبوون و دەستخۆشیەکەی ئێوە نەبا لەوەی من ئەم ئێنێرجی و گەرم و گوڕیم نەبا لەبەرەوە کاریگەری ئەو لەسەر دەروونم جێ ئەهێشت ئەبێ چی بوو بیانی بووە لە بەرنمەکە سارد و سڕ بوو بۆ پێشوازیەکان بەپێی پێویست نەبوو بۆ بۆ ئەوە نەبوو بۆ ئەوە نەبوو یعنی تەواو هێز و گەرمگوڕی ئەدا بە بەرامبەر بۆیە دەستپێکی داخر بە بێ قسە یعنی ئینسانێک بێناگەر بیستنیشی نەبێ قسەکردنیشی نەبێ تۆ بە ئیشارە و ئاماژەی چاو تێئەگەینی کە تۆ بە مەحەبەتەوە مامەڵەی لەگەڵ ئەکەی یا بە ڕق و بە قینەوە بۆیە ئەو لایەنە مەعنەویە گەورەیە لە دەروونی ئەوا دروست ئەکا بۆیە ئەو نەتیجە و کاریگەریە جێ ئەیەڵێ. زۆر باشە کەواتە کاک عەدنان بوونی کەسانی دڵسۆز و هاوسۆز لە ژیانمانا تا چەند ئەمانگەیەنێت بە لوتکەی بەختەوەری تا چەند بۆ نموونە گرنگە ئێمە قەدری ئەو کەسانە بزانین و هەروەها لەگەڵ ئەوەشا ئێمە هەر تەنها کەسێکی وەرگر نەبین هەر چاوەڕێی ئەوەکەین دڵسۆزی و خۆشەویستی لە کەسانی ترەوە وەرگرین ئێمەش کەسێکی بەخشەر بین لەم نێوەندەیا. وەڵا خاتوو لانە ئەوەی کە جەنابتە فەرمووی ئەوەیە کە ئێمە تا چەندێک ئەوە بین لەگەڵ یەکترا تا چەندێک لە خەڵکی هاوسۆز و دڵسۆز بین و تێبگەین و ئێمەش خەڵکانێکی بەخشەر بین ئەوەیە کە ئەتوانم بڵێم ئێستا ئەگەر بچینە ناو بازاڕ بریا ئەمە بابەتێکی پراکتیکی و کرداریشی لەگەڵا بایە ئێستا چینە ناو بازاڕ لە زەرفێک بڕێک پارە لە زەرفێک ئەەکەین ئەچین خەڵکەکان تاقێکینەوە ئەم بڕە پارێت بە دیاری پێشکەشەکەین بەڵام لە بەرامبەری ئەمەیە مامۆستایەکی خۆتان ئاسا من ئەمەوێت چەند قسەیەکی گرنگ بە جەنابت ببەخشم بۆ کارنامەی ژیانی خۆت لە بواری هاوسەرگیری، لە بواری مامەڵەت، لە بواری شوێنی کار، لە بواری پەروەردەی خێزان. جەنابت بڕە پارەکە وەرەگری یان قسە نەستەقە باشەکان کە ئەبنە کارنامە و ڕێبەر و پێشەنگی ژیانی تۆ. ئەتوانم بڵێم غەدر ناکەین سەتا 98 بڕە پارەکە قبوڵەکەین. بەڵام بڕوایت هەبێ کەسێک لە ژیانمانا ئەگەر یەک قسە ئاڕاستەی کردبێتین بایی دەیەها ملیۆن دۆلارە. بەڵام ئێمە نایزانین. چونکە قسەیەک ڕەنگە ژیانت بەڵێ وە زۆر جاران من بەو کەسانە ئەڵێم مامۆستایەک لە ژیانتا دایکت باوکت ئەگەر بە یەک قسە ئاڕاستەی کردووی دەیەها ملیۆن دۆلار ئەهێنێ دەیەها لایەنی مادی ئەهێنێ چونکە تۆ خاتە سەر ڕێچکە زۆر جاران ئەو پەندە بە یەکتر ئەڵێین چونکە ئەو پەندانەی کە زۆر باون و کاریگەریان ئێمە بە یەکی ئەڵێین ئەڵێ گەر ڕۆشتی بۆ لای کەسە دەردەدارەکە ماسی بۆ ڕاو مەکە فێری بکە ماسی چۆن ڕاو چەند جار ئەم پەندەمان بە یەکتر وتووە ئەها بۆ چونکە کە کەسەکە خۆی فێری ڕاوکردنی ماسی بوو لەسەر پێی خۆی ئەوەستێ بەڵام ئەشێ ئەگەر بێت و دە ماسی بەیتێ لە دە ژەماعی خوا و کۆتایی پێ دێ بەڵام ئەگەر فێری ڕاوکردنی ماسی بوو ئەو کاتە خۆی ئەتوانێ لەسەر ژیانی خۆی بەردەوام بێ ئەمە وا سادە و کەم نییە لەبەر ئەوە کەسێک لە ژیانمانا کا بێ بە ڕێبەر، کا بێ بە پێشەنگ، کە ئاڕاستەمان ئەکا، ئەزانی چەند گرنگە تۆ ئەکا بە چەند کەسێکی گەورە، لەبەر ئەوە زۆر گرنگە قەدری ئەو کەسانە بزانین و لەوە گرنگتر ئەوەیە کە ئێمەش هاوخەم و هاوسۆز بین و بەخشەر بین، چونکە ئیشەکە دوولایەنەیە و نێر و مێ هەردوو بە جووتە بۆ وەتەن هەوڵێ نەدەن دوورە دەرچوونی لە دیلی مەل بە باڵێ نافڕێ مەل بە باڵێک نافڕێ بۆیە بێ تەواوکەری یەکتر بین بەخشەر و وەرگریش بین. زۆر ڕاستە دەست خۆش بێ کاک عەدنان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزت ماندوومان کردی زۆر زۆر سپاس دەکەین دووبارە دەست خۆش سپاس.